ئەو چیتان پێکرێ بۆ گۆڕینی دەسەڵات؟ ئێستا بە ڕێزێک گوای نووسیواڵێ ئێوە بۆ سیستەمی حکومڕانی چیتان پێکرێنەوەی نوێ چۆن ئەتوانێ ئەم گۆڕانکاریە ڕیشەیانە بکات؟ بەڵێ، اینجا بەم نیە کۆمەڵەشتان پێ بڵێم، ئەمە حیزم نەتیکتیانە. بۆ من ئێستا چەند پردێک لە شاری سلێمانییەوە خەریکە بەرەو تەواو بوون دەچێبینین لە هەڵمەتی هەڵبژارنەکانە یەن ئەو کەسانەی کە بە حساب خۆیان کاندید کردووەمانیان ئەڵێم پردەمان تەواو کردووەمە ئینجازاتی ئێمێ لە دەم و بەهارا خۆی کارەبا لەبری پێدایستی خەڵکی کەمە بێتەوە بە کارەبا کارەبا چێتە 19 سەعات 19 سەعات کن به منت بسر خلق کنه اما پرد من با تاو کردون کار من تاو بام پیتام بلن با نه پرد یک چونه پیوری که سرکوتو بیا سرکوتو نبوه پرد یک با نه ماوی جبه جکر نه حتما پوش عبوری ناسی کرد بله من عبوری ناسم با هنده لکن دار با نه پرد ماوی جبه جکر نه که پینسر روش بوه اما به هزار و پینسر روشی شش تالا سا هشته هم تاو نکردوه با هم دارش که تاو بینش تاشان ازی پیوه کن باشە کارەبا مافیەوەی خەڵک 24 سەعات 365 ڕۆژ لە ساڵێکا 24 سەعات بەبەردەوامی کارەبای هەبێ باشە ئەمانە لە بەهارە کە کارەبا کەن چونکە پێشتر 4 سەعات کارەبای ناوە 2 سەعات کارەبای ناوە یان ڕۆژوار کارەبا نەبووە بەڵام لە دەمەو بەهارە کابێتەوە باش 2 سەعات و 19 سەعات کارەبا یان شانازی پێوە کەن هەر کەس بانە توانیانە ئەمە بکەن ئێمە توانین چی بکەین ئێمە توانین ئێمە کۆمەڵە کەسی ئابووری ناسین خاوەن بزنسین هەر لە سەرۆکی جوڵانەکە و بگرێت تاکۆن دامانی تری ئێمە پێویستمان پارێم حزبانەوە حکومەتە نیە تاچینە دەسەڵات ئەمانە کۆمەڵی خەڵک بوون هەر خۆیان بە قسەی خەڵک یعنی ناو خەڵک ئەمانە کۆمەڵی خەڵکی لات بوون هاتوون لە ڕێگەی گرتنە دەستەوانێ و بە خۆکان دیدکردن و بە شێوازی میدیاکانیان و ئەمانە خۆیان دەخستووە بۆی دەستیان بگا بە پلەیەکی حزبی خێر و بێری ئەم وڵاتە لە پێناو بەرژەوەندی خۆیانە بەکاربێنن بەزێمە خۆمان شتمان هەیە ئێمە هیچ شتمان ناوێ ئەمانە وێ هەشمانە بخێنە خزمەتی خەڵکەوانێ ئێمە ئازانین کە پردێک بە 500 ڕۆژە چۆن بە 400 ڕۆژ تەواوی بکەین ئەوە ئینجازاتە ئێمە ئازانین کارەبا کە 24 سەعات دەبێت دابینکرد کە کارەبا من 24 سەعات دابین کرد ئێمە بیر لەوە بکەینەوە چۆن بۆری غاز بۆ ماڵان ڕافکێشین ئەمە ئینجازاتە بەڵام ئەمانە بیر لەوە ناکەنەوە مان بیر لەوە کەنەوە چۆن کارەبا دەستانە بکەن بە 2 سەعات وە لە بەهارە بۆ بکەنەوە بە 19 سەعات پێشە شانازی پێوە بکەن ئێمە لەم ڕێگایانەوانێ لە ڕێگەی دروستکردنی هەلی کارەوە ئەمانە هاتوون چیان کردووە ئەمانە هاتوون تەنانەت شتێکیان دروست کردووە کە بوونی نیە لە تەواوی هیچ شوێنێکی دنیا هاتن هەرچی خەڵک هەیە لە ڕێگەی دام و دەزگاکانەوە کردوانە بە بندیوار دایان مەزاندوون قەیناکە ئەگەر وەکو مۆزەفێکیش دایان مەزراندنە کاری حکومیان بکردایە بەڵام دایان مەزاندوون هیچ کارێکیان نیە بە خانەنشینی 2 میلیۆن و 3 میلیۆن و 5 میلیۆن خانەنشینیان کردوون پارەکەیان بۆ چێتە ماڵەوانێ ئێمە هین ئەم پارانە ئابرین ئەیکەین بە پرۆژە پرۆژەی پێدروستەکەین گەنجان هەلی کارە ڕەخسێنین بۆ گەنجان کە بتوانێت گەنج خۆی توانەکانی خۆی بخاتەکە ئەمانە هیچ ئینجازاتی کردیانی خۆمان جتوانن بیکەن بەڵام ئەوان ئەگەر بێت و ئەمە بکەن کۆتاییان پێیە چونکە کە بندیوارەکان نەماپارەکانیان بڕە هێکەس هیچ دەنگیان پێ نایە هێ کۆتاییان پێیەت و مەجیان نزیکە بێت.